بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. بەڕێزان خۆشەویستان، لە دووەم بەرنامە لە شەرحکردنی مقدمەی صحیحی مسلم ڕەحمەتی خوای لێبی، ئێمە بڵێن لە بەرنامەی یەکەم تایبەتمان کرد بە ژیاننامەی ئیمامی مسلم و بە کورتی لەسەر خودی کتابی صحیحی مسلم. بە پشتیوانی خوای گەورە لەم بەرنامەیە دەست پێ دەکەین بە خویندنەوەی مەتنی مقدمەی صحیحی مسلم و هەوڵەدەین بە کورتی شەرحی بکەین. طبعا پێش هەموو شتێک ئەمە ئەم مقدمەیە حەقیقەت یەکێکە لەو شتە هەرە ناوازەکانی بڵێن صحیحی مسلم، کە ئێمە وەکو پێشتریش ئاماژەمان پێکرد کە صحیحی مسلم گرنگی خۆی لەوەدایە کە لە دوای صحیحی بخاری کە مەشهورە بەناوبانگە بە الصحیحان، کە صحیحی بخاری و صحیحی مسلم پێکەوە بەرزترین بڵێن فەرموودەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بی لە ڕووی ثبوتەوە، لە ڕووی جێگیری و صحەتەوە، طبعا جێ اتفاقی هەموو زانایانی ئیسلامە لە متقدمین و متأخرین لەسەر ئەوەی کە ئەم فەرموودانە کە ئیمامی بخاری یان ئیمامی مسلم کۆیان کردەوە لەو کتێبانە، کە ئەمانە بڵێن لە ئاستێکی زۆر زۆر بەرزدان لە ڕووی صحەتەوە و دەیان مەرجی تند و تۆڵیان هەبووە هەردووکیان بوو ئەو فەرموودانەی کە کودەنگی زانایانی لەسەر بوو لە ڕووی صحیحیەوە. بەڕێزان، ئەم مقدمەیە دەتوانین بڵێن کە زانایان یان بڵێن ئیمامی مسلم کە ئەم مقدمەی نوویسیتی، وەکو نەریتە کە زۆربەی زانایان کاتی کە هەر یەک لەوانە هەردەستا بە دانانی پەرتووکەک، کتێبەک لە هەر بوارێک بی، طبعا پێشەچێ دەستی پێدەکرد بە وەصفکردنی ئەم کتێبە و بە هوکاری نوویسینی ئەم کتێبە و بە ڕوونکردنەوەی مەنهەجی خۆی لەو کتێبە، کە ئەمە بڵێن خاڵێکی زۆر بەهێزە، زۆر گرنگە کە هەر کەسێک ئەگە بێوێت ئاشنابی بە هەر کتێبێک، حقیقت پێش حەقە پێش هەموو شتێک ئەو بێت مقدمەی کتێبەکە بخوینتەوە. یعنی ئەمە هەمومان دەزانین ئێستا هەر کتێبێک، تەنانەت لەو سەردەمەی ئێمە تێدا دەژین، هەر کەسێک کە کتێبێک دابنێت حتما ئەو مقدمەی بۆی دەبی بنووسی و لە مقدمە وەکو گوتمان باسی ناوەڕۆکی کتێبەکە دەکە و باسی هوکاری نوویسین و دانانی ئەم کتێبە دەکە و باسی مەرجی خۆ و مەنهەجی ئەو مەنهەجەی کە لەسەری ڕۆیشتیە. بۆیە بەڕێزان ئەمە زۆر گرنگە ئینسان ئاشنابی بە مەنهەجی ئەم کەسە، ئەو جا بێت کتێبەکەی بخوینتەوە، چونکە زۆر جار ئەگە بێت و کەسێک ئاشنا نەبی بە مەنهەجی زانایەکی دیاریکراو و لە خۆیەوە بێت کتابەکانی بخوینتەوە بەبێ ئەوەی کە بزانی ئەم زانایە مەنهەجی چ بووە، چۆن بووە، ئەو کاتە لەوانەیە تووشی دەیان هەڵە دەبی یان زۆر شت بە هەڵە تێدەگەی، یان تەنانەت مەسەلەن دەبینین زۆر جار با بڵێن ئەو زانایە کومەڵە زاراوەی بەکارهیناوە، ئەو لەوانەیە بە پێی تێگەشتنی خۆی بۆ ئەو زاراوانە حکم بدا و هەتا دوایی. یعنی بەڕاستی زۆر کەس هەیە بڵێن ڕخنە لە ئیمامێک دەگری لەسەر ئەوە چونکە ئەو لە بابەتێکی دیاریکراو قسەیەکی کردووە یان با بڵێن مستەلەحێکی بەکارهیناوە، کەچی خۆی لە ئەساسەوە ڕخنەکەی ئەو لە جێی خۆیدا نەبووە، لەبەرەوە ئەو نەیزانیوە ئەو زانایە ئەم مستەلەحە و ئەم زاراوەیە لەبەرچی بەکاری هیناوە، بۆچی بەکاری هیناوە، مەنهەجی چی بووە لەوەیدا. خۆ ئەگەر بیزانی بوو ئەو بەڕوونی لە مەبەستەکەی تێدەگەیشت و ڕخنەی لێ نەدەگرت. بۆیە بەڕاستی یعنی بەهێزترین ڕێگا بوو زانینی مەنهەجی هەر زانایەک، هەر کەسێک، ئەوەیە کە تو بگەڕێی بە شوێن. خودی کەسەکە، قسەکانی خودی ئیمامەکە، خودی ئەو کەسە جار وەهەیە باسی باسەکە لە لەم کتێبە یان لە گشت کتابەکانی کە ئایا مەنهەجی چ بووە و چ نەبووە. بۆیە ئەمە خاڵێکی گرنگە لێرە بۆمان دەرەکەوی بەڕاستی کە ئیمامی موسلم لەو مقدمەیە لە سەرەتای مقدمە کە باسەکە بۆمان دەرەکەوی کە هۆکاری نوویسینی ئیمامی موسلم لە بوو سەحیحەکەی یان هەڵسانی ئیمامی موسلم بەوەی کە فەرموودەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم کوو بکەتەوە و بەتایبەتی فەرموودەی صحیح ئەویش هوکارەکەی ئەوە بووە کە کەسەک داوای لێ کردووە. یعنی ئەمەش خۆی لە خۆیەوە دەبینین ئەمە نەک بەس ئیمامی موسلم زۆر کەسێ تریش هەیە زۆر زانایە تر هەیە دەبینی کەسەک داوای لێ کردووە کە هەڵسیت بە دانانی کتێبەکی دیاری کراو ئیتر ئەو بۆ ئەوەی وەڵامی ئەو کەسە بدەتەوە یان ئەویش پێی باش بووە ئەوجا هەڵسەوە بە چی بە نوویسینەوەی ئەم کتێبە. بۆیە دەبینین لێرە تەنانەت ئەو کەسە پێ دەچی کەسەکێ زانابی ئەو کەسەی کە پرسیارەکە یان ئیمامی موسلم لە سەرەتای مقدمەکەی خۆی کە وەڵامی ئەو کەسە دەدەتەوە کە پێ دەچی ئەو کەسەش کەسەکێ زانا و بڵێن بڵێن کەسەکێ زیرەک بیت ئەو داوایی کردووە لە ئیمامی موسلم بۆ ئەوەی کە ئەم هەلسیت بەو کارە مبارەک و پیروزە کە کارەکی زۆر بڵێن پێویست بووە بۆ ئەو سەردەمە بۆ سەردەمی خۆی. لەبەر چی پێویست بووە بە تایبەتی کۆکردنەوەی فەرموودەی سەحیح؟ لەبەرئەوە چونکە پێش خو پێش ئیمامی بوخاری و موسلم حەتمەن کەسانی تر هەبووینە یەعنی ئێمە دەیان زانای تر هەبووە کتێبی ترمان هەیە لە فەرموودە بۆ نمونە مەسەلەن ئیمامی ئەحمەد پێش ئیمامی بوخاری بووە تەنانەت یەکێک بوو لە مامۆستایەکانی ئیمامی بوخاری کە مسندەکەی بڵێن گەورەترین مەوسوعە لە بڵێن فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم مسندی ئیمامی ئەحمەدی کوڕی حەنبەلە کە زیاتر لە 40,000 فەرموودەی لە خۆی گرتووە. طبعا ئیمامی مالک ئەسڵەن پێش ئیمامی ئەحمەدیش بوو کە موەتەئی هەیە. و تەنانەت تەبعەن پێش ئەوانەش بۆ نمونە ئیمامی حومەیدی مەسەلەن موسنەدی هەیە، عەبدولڕەزاق موسەنەفی هەیە، ئبن ئەبی شەیبە و ئەبو داود الطیالسی و زۆر لە زانایانی تر کە پێش بخاری مسلم هاتوون بەڵام جیاوازی صحیح بخاری مسلم لەوەدایە کە ئەوان بڵێن بەوردی گەڕاینە بە شوێن فەرموودەکانی صحیح و نەک بەس صحیحیش بەلکو لەو پەری صحەتەوە کە ئەو فەرموودانەی کە زۆربەی زانایان کو دەنگیان هەبووە لەسەری کە ئەم فەرموودانە صحیحن و هەموو مەرجەکانی حەدیثی صحیحی تێدا بووە بۆیە مەسەلەن بڵێن کاری ئیمامی بخاری ئیمامی مسلم کارێکی زۆر جیاواز بووە زۆر تایبەت بووە جیاواز بووە لەگەل ئەوانی پێش خۆی لەبەرئەوە چونکە وەکو گوتم تەنانەت ئەو زانایانەی کە ئێستا ناوی هندەک لەو زانایانە و ناو لەو کتێبانەم هینا ئەوانە خۆیان نەیان گوتووە کتێبەکانیان یان فەرموودەکانیان هەمووان سەحیحە بەڵکو دەبینین زۆر جار خودی ئەو کەسە کە فەرموودەیەک دەگێرتەوە حکم دەدە بەسەر فەرموودەکە بەوەی کە ئەمە خەلەلەکی تێدا علەیەکی تێدا زەعفەکی تێدا کەواتە یەکەم کەس کە هەڵسا بە کوکردنەوەی فەرموودەی سەحیح ئیمامی بوخاری بوو و لە دوای خۆی بڵێن تەڵەبەکەی بۆ ئیمامی موسلم بوو. بۆیە دێین یعنی وردە وردە بڵێن مەتنەکەی مقدمەی صحیح مسلم دەیخوینینەوە و بڵێن وەکو گوتمان بە کورتی ئەو قسەکانی ئیمامی مسلم شی دەکەینەوە و بۆ ئەوەی بزانین مەبەستی ئیمامی مسلم لەو قسانە چییە؟ تەبعەن وەکو نەریتی هەموو زانایان ئەوان تەبعەن بە حەمد و سەڵات دەستیان پێ دەکرد یعنی بۆ ئەوەی کە نیەت پاکی خۆیان بەدەر بێخن و بۆ ئەوەی کە بەرەکەتی علم بکەویتە ناو بڵێن کتێبەکانیاندا تەبعەن بە سپاسگوزاری خوای گەورە و بە حەمد و ثەنای خوای گەورە و بۆ بڵێن درود لەسەر گیانی پێغەمبەر صلی الله علیه وسلم صلواتدان لەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم بۆیە ئیمامی موسلمیش وەکو هەموو زانایانی تر بەوەی مقدمەی خۆی دەست پێ دەکا کە فەرمووی الحمد لله رب العالمین والعاقبة للمتقین وصلى الله على محمد خاتم خاتم النبیین وعلى جميع الأنبیاء والمرسلین کە ئەمە بڵێن وەکو سەرەتای. بڵێن مقدمەکەی بە حەمد و سەڵات دەستی پێکرد وەکو باسمان کرد. ئەو جا بەڕێزان دوای ئەوە باسی بڵێن سەحیحەکەی خۆی دەکا کە هۆکاری نووسینەوەی ئەم کتێبە دەگەڕێتەوە بۆ ئەوەی کە کەسێک داوای لێ کردووە، پرسیاری لێ کردووە، بۆیە فەرمووی، اما بعد فانک یرحمک اللە بتوفیق خالقک ذکرت انک هممت بالفحص عن تعرف جملة الأخبار المأثورة عن رسول الله صلى الله عليه وسلم في سنن الدين وأحكامه وما كان منها في الثواب والعقاب والترغيب والترهيب وغير ذلك من صنوف الأشياء بالأسانيد التي بها نقلت وتداولها وتداولها أهل العلم فيما بينهم. لێرە بزانە بەڕێزان دەفەرمێت دوای حەمد و سەڵات و ثەنا لە بۆ خوای گەورە دەفەرمێت ئەتوو، یانی خیتابەکە بۆ ئەو کەسەیە کە داوای لێ کردووە، کە پسیاری لێ دەکا. فەرمووی، ئەتوو ڕەحمەتێ خوای گەورە لە توو بیتن و خوای گەورە سەرکەوتووت بکا، توو خۆت ویستت، حەزت لێ بوو، ویستت، داوات کرد کە هەڵسی بەچی؟ بە کۆکردنەوەی فەرموودەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بی هەندەک یعنی جملة الأخبار المأثورة طبعا هممت بالفحص یعنی تو ویستت و حەزت لێ بوو و داوات کرد کە کەسەک بتوانی بچی بگەڕێ فحص یعنی گەڕان بە وردی گەڕان بە شوێن ئەو فەرموودانەی کە بڵێن ڕیوایەت کراون لەلایەن ڕاویەکان و فەرموودەکانی پێغەمبەرن صلی اللە علیە وسلم، الاخبار الماثورە، یەعنی ئەو فەرموودانەی کە گێڕایانەوە، ڕاویەکان گێڕایانەوە لە چێ لە پێغەمبەری خوا درودی خوای لەسەر بی، و دوای ئەوە باسی ئەوە دەکا دەفەرمێ ئەو فەرموودانە فی سنن اللە وأحکامه وما کان منها فی الثواب والعقاب. لێرە بەڕێزان ئەم ئەمە ئەوەمان بۆ دەردەکەوی کە سەحیحی موسلم مەنهەجی سەحیحی موسلم پێ دەگوترێ یەک لە مەنهەجەکان پێ دەگوترێ مەنهەج الجوامع مەنهەج الجوامع یعنی چی مەنهەج الجوامع طبعا ئێمە زۆر مەنهەجمان هەیە بەڕێزان زانایان چەندین مەنهەجی تایبەتی هەبووە هەیان بووە مەسەلەن کە پەیڕەویان کردووە لە دانانی یان لە کۆکردنەوەی فەرموودەکان لە کتێبەکان. یەک لەو مەنهەجانە پێی دەگوترێت جەوامع، بەڵام مەسەلەن ئێمە بۆ نموونە مەنهەجی سونەنمان هەیە، مەنهەجی مەسانیدمان هەیە، مەنهەجی مەعاجممان هەیە، مەنهەجی با بڵێین موەتەئاتمان هەیە، مەنهەجی موسەنەفاتمان هەیە، مەنهەجی مستدرەکاتمان هەیە، مەنهەجی مستەخرەجاتمان هەیە، مەنهەجی ئەجزا یان مەشیەخات، ئەوانە هەمووی هەریک مەنهەجێکی تایبەت و دیاریکراو و کومەڵە جیاوازی هەیە لە نێوان ئەو مەناهجانە. بەڵام سەحیحی ئیمامی موسلم مەنهەجەکەی مەنهەجی جامعە، جوامع یعنی جەمعی جامعە، بۆیش پێ دەگوترێ چی؟ پێ دەگوترێ الجامع الصحیح. طبعا صحیح بخاریش بە هەمان شێوە پێ دەگوترێ چی؟ الجامع الصحیح. مەسەلەن بۆ نمونە لە سونەنەکان با بڵێن لە سونەنی ئەربعە لە دوای صحیح بخاری و مسلم کە ئێمە کتوبی ستەمان هەیە کە لە دوای صحیح بخاری مسلم سونەنی ئەبی داود دێت ئەوجا سونەنی ترمذی و نسائی و ابن ماجە. طبعا سونەنی ترمذی ئەسڵەن هەندێک لە زانایان دەڵێن هەڵەیە پێی بگوترێ پێی بگوترێ سونەن ئەگەر چی مەشهوریشە بە سونەنیش بەڵام خۆی کتابی ترمذیش جامعە یعنی بۆی الجامع للامام الترمذی یعنی وەکو بخاری مسلمە. جامع چییە یان جیاوازی چییە لەگەل سونەن؟ هەر خودی وشەی جامع یعنی لەوە هاتووە کە دەلێ یعنی جمعت بین ابواب الدین کلی یعنی ئەو فەرموودانەی کە خاونی کتێبەکە کۆی کردەوە لەو کتێبە فەرموودەکان هەموو فەرموودەکانی پەیوەندی بە هەموو بابەتەکانەوە هەیە بۆیە پێی دەگوترێ جامع. بەڵام مەسەلەن سونەن چییە؟ سونەن تەنیا بریتییە لە فەرموودەی ئەحکام، لە ئەحادیثی ئەحکام، لە بابەتی فقهی، لە ئەو فەرموودانەی کە ئەحکامی فقهی و تەشریع و حەلال و حەرام و ئەوانەی کە لێ وەرەگیرێ. مەسەلەن بۆ نموونە لە کوتوبی سونەن. یعنی فەرموودەی با بڵێن کتابی علم و کتابی ئیمان و کتابی تەوحید و کتابی تەفسیر و مەسەلەن کتابی تەرغیب و تەرهیب و کتابی ئاداب و کتابی ئەخلاق و کتابی فەضائیلی ئەعمال و ئەو شتانە هیچی تێدا نییە لە کوتوبی چی؟ لە کوتوبی سونەن. بەڵام لە کوتوبی جەوامع نا تێدا ئێستا صحیح بخاری صحیح مسلم کە صحیح بخاری طبعا 97 کتابە لە هەر کتێبەک کۆمەڵە ئەبوابی لە ژێر خۆیەوە هاتووە طبعا صحیح مسلم 54 کتابە و لە هەر کتێبەک کۆمەڵە ئەبواب لە خۆی گرتیە طبعا لێرە دەبینین ئێمە صحیحی مسلم وەکو گوتمان کتابی ئەو کتابانەشی تێدایە یعنی نەک بەس نەک بەس چییە کتابی ئەحکامە یعنی مەسەلەن بۆ نمونە لێرە خۆی هەر لە کاتی کە وەصفی کتێبەکە دەڵێ چی عن رسول الله صلی الله عليه وسلم دەفەرمی في سنن الدين وأحكامه. یعنی هەموو دین هەموو فەرموودەکانی پەیوەندی بە دینەوە هەیە لە هەموو بابەتەکان و لە زمنیشی ئەحکام وما كان منها في الثواب والعقاب والترغيب والترهيب کە ئەمانە ئەحکام نین یعنی بابەتی تەرغیب و تەرهیب و فەضائیل ئەعمال و ئاداب و تەفسیر و هەتا دوایی. کەواتە یعنی کۆتا کتاب لە صحیح مسلم کتابی تەفسیرە یعنی کە ئەمە ئەحکام نییە. بۆیە بەڕێزان وەکو ئیمامی مسلم کە وەصفی کتابەکەی دەکە کتێبەکەی دەکە دەفەرمی چی؟ یعنی ئەو فەرمودانەی کە ئیمامی مسلم هینا هینایتی لە کتێبەکەی خۆی کە دەفەرمی جملە یعنی طبعا ئەوەی کە توانیتی ئەوەی کە توانیتی بینیتن لە خلالی 15 ساڵ کە خەریک بووە توانیتی ئەو فەرموودانە کۆبکەتەوە لەو سەردەمە لەو کاتە، بەڵام ئەو فەرموودانەی تایبەت نەکردووە لە بوارێک لە بوارەکانی دین، بەڵکو فەرموودەکان لە هەموو بوارەکانی دینی لە خۆی گرتووە و تێدایە. بۆیە دەفەرمێ وغیر ذلک من صنوف الاشیاء، لە هەموو بابەتەکان، لە هەموو فروعی دین، لە ئوسوڵ و لە عەقیدە و لە فروع و لە ئوموری فقهی و لە بابەتی بڵێن جیاواز و جیا. بۆیە دەفەرمێت وغير ذلك من صنوف الأشياء ئەو جا دوای دەفەرمێ بالأسانيد التي بها نقلت وتداولها أهل العلم فيما بينهم. یعنی کەواتە ئەو تەنیا فەرموودەکەی نەهیناوە وەکو لەفزی فەرموودەکە و وەکو مەتنی حەدیسەکە، بەلکو ئەو فەرموودانەی کە هینایتی کۆی کردتەوە بەو سەنەدانەوە، تەبعەن بە چ سەنەدەک بەو سەنەدەی کە خۆی بیستیتی. یعنی بۆیە بەڕێزان ئەمە یعنی خاڵێکی گرنگە دەبی هەموو کەس بزانین ئێمە ئەو کتێبانەی کە پێ دەگوترێ کوتوبی حەدیث یان دەواوین السنە ئەو کتێبانە خاونی کتێبەکە فەرموودەکە بە سەنەدی خۆی ڕیوایەتەکە. هەر بۆیەش مەسەلەن کە دەگەڕێیەوە بۆ کوتوبی حەدیث دەبینی ئەو سەرەتای پێش ئەوەی کە حەدیسەکە باس کە دەفەرمی چی؟ دەفەرمی حدثنی فلان بن فلان عن فلان انه قال فلان هەتا دەگەتە تابعی و دەگەتە صحابی و دەگەتە پێغەمبەر درود خوای لەسەر بی ئەوجا فەرموودەکەی باسەکە. کەواتە بەڕێزان هەیە لێرە لێرە فەرموودەکان بە سەنەدی خۆیتی. یەعنی لێرە ئیمامی موسلم کاتی کە فەرموودەیەک دەگێرتەوە بەڵێ لەوانەیە ئەو فەرموودەیە پێش ئیمامی موسلم ئیمامی بوخاریش طبعا ئێمە هەمانە مجموعە فەرموودەیەکمان هەیە کە پێی دەگوترێ متفق علیه رواه الشیخان کە چۆن بڵێن مسلم ڕیوایەتەکە بخاریش ڕیوایەتەکە بەڵام بەڕێزان ئاگادار بە لێرە مسلم بە سەنەدی خۆی ڕیوایەتەکە بوخاریش بە سەنەدی خۆی ڕیوایەتەکە یەعنی بوخاری لە شیوخی خۆی ئەم حەدیسە پێی گەیشتووە و موسلمیش بە هەمان شێوە. بەڵێ جار وا هەیە جار وا هەیە لە هەمان شەیخ بووە ئەمە مومکینە مەسەلەن شەیخەک هەبووە چۆن ئیمامی بوخاری تەڵەبەی ئەم شەیخە بووە و چووی چووە لە خزمەتی دانیشتووە و جێ لە فەرموودەکانی ڕاگرتووە و فەرموودەی لێ وەرگرتووە لە هەمان کاتدا ئەم شەیخە جار وا هەبووە شەیخی ئیمامی موسلمیش بووە، ئیمامی موسلمیش لە هەمان کاتدا با بڵێن یان لە کاتێکی تر لە مەجلسێکی تر چووە لە لای هەمان شەیخ دانیشتووە و هەمان حەدیس لێ وەرەگری بە سەنەدی خۆی، بەڵام ئەو بە سەنەدی خۆی. بۆیە لێرە بەڕێزان یانی شتە بڵێن مەفهومەکی هەڵە هەیە کە زۆر جار یەوە هەیە دەڵێ دەڵێ وەڵا ئەو فەرموودەیە چونکە ئیمامی موسلم ڕیوایەتەکە. بەڵام ئیمامی بوخاری ڕیوایەتی نەکردووە، کەواتە ئیمامی بوخاری لەلای وابووە کە ئەم فەرموودەیە ضعیفە، کە ئەمە قسەیەکی زۆر باتڵ و زۆر هەڵەیە. یەعنی فەرموودەیەک ئەگە ئیمامی موسلم ڕیوایەتی کردبی معناوەی ئەگەر بوخاری ڕیوایەتی نەکردبی معناوەی ئەوە نییە کە ئەم فەرموودەیە ضعیفە لای بوخاری بۆیە ڕیوایەتی نەکردووە. ئێ کاکە لەوانەیە ئەم فەرموودەیە نەگەیشتووە ئیمامی بوخاری، یەعنی ئیمامی بوخاری نەیبیستیە ئەم فەرموودەیە لە شیوخی خۆی نەیبیستیە. لەوانەیە مەسەلەن فەرموودەمان هەبی ئیمامی بوخاریش بیستبی لە شیوخی خۆی، بەڵام ئیمامی بوخاری نەیهیناوە بە هەر هوکارەک. لەوانەیە یەک لە هوکارەکانیشی ئەوە بی کە مەسەلەن ئەو فەرموودەیە لای ئیمامی بوخاری نەگەشتە ئاستی بڵێن یان ئەو مەرجانەی کە ئیمامی بوخاری هەبووە تێدا نەبووە. ئەمە مومکینە مەسەلەن یەعنی بەڵام نەک هەموو فەرموودەکان هەرچی ئەو فەرموودانەی کە پێ دەگوترێ ما انفرد به الامام مسلم ئەو فەرموودانەی کە تەنیا ئیمام مسلم ڕیوایەتەکە چونکە ئێمە لە فەرموودەکانی صحیح صحیحین ئێمە هەمووانە متفق علیه ئەوانەی کە بخاری مسلم ڕیوایەتیان کردووە بەڵام هەریک بە سەنەدی خۆی وەکو باسم کرد ئەوانەی ما انفرد بروايته البخاري کۆمەڵە فەرموودە هەیە تەنیا ئیمامی بوخاری ڕیوایەتەکە ئیمامی موسلم ئەم فەرموودانەی ڕیوایەت نەکردووە لە بە هەمان کات یعنی لێرەش ئێمە دەڵێن معنەوەی ئەوە نییە ئەو فەرموودانە ضعیفن لا ئیمامی موسلم نەخێر و ما انفرد بها الامام مسلم ئەو فەرموودانەی کە تەنیا ئیمامی موسلم ڕیوایەتیان کردووە طبعا لێرەش ئەوە معنەوەی ئەوە نییە ئیمامی بوخاری ئەو فەرموودەی ڕیوایەت نەکردووە چونکە لەلای ئەو ضعیف بووە بۆیە من خۆم زۆر جار ئەم قسەیەم بیستیە لایەن زۆر کەسانی تەنانەت یەعنی بڵێن بەتوانا و مامۆستای بڵێن لێهاتوو ئەوانە بەڵام بەڕاستی بە ئەمە بڵێن مەفهومەکی هەڵەیە یعنی فەرمودەیەک مەسەلەن ئەو دەیویست ڕەت بکەتەوە چونکە با ئیمامی مسلمیش ڕیواتی کردیە دەڵێ لەبەرەوە چونکە بخاری ڕیواتی نەکردووە کەواتە مادەم بخاری ڕیواتی نەکردووە کەواتە بخاری پێیوای بووە ئەم فەرمودەیە زەعیفە کە ئەمە ئەسڵ و ئەساسی نییە ئەم قسەیە، نەخێر وەکو باسم کرد هەر یەک لەو زانایانە کە ئەم فەرموودانە ڕیوایەت دەکەن لە کوتوبی خۆیان بە سەنەدی خۆیان ڕیوایەت دەکەن و لەبەرئەوە چونکە ئەو فەرموودانە لە شیوخی خۆیانیان بیستیە، ئێ باشە ئەگەر فەرموودەیەک ئەو لە شیوخی خۆی نەبیستبی ئێ چۆن بگێڕتەوە؟ ئێ چۆن بگێرتەوە؟ ناگێرتەوە کاکە ئەو فەرموودانە دەگێرتەوە ئەوانەی لە مەجلسی حەدیث لە شیوخی خۆی بیستیە. ئەگەر فەرموودەیەک نەیبیستبی لە شیوخی خۆی ئێ تەبعەن ڕیوایەت ناکە. ئێ کە ڕیوایەت ناکە مەعنای ئەوە نییە ئەو فەرموودەیە زەعیفە لەلای ئەو کەسە. نەخێر پێ نەگەیشتووە. وە جاریش وا هەیە فەرموودەیەک پێگەیشتووە لە شیوخی خۆی بیستیە بەڵام فەرموودەکە زەعیفە. بۆیە دەب مەسەلەن ئیمامی ئیمامی بوخاری بۆ ئیمامی بوخاری هیچ فەرموودەیەک لە شیوخی خۆی یعنی نەبیستیە کە زەعیف بی بەڵێ زۆر فەرموودە هەیە لە شیوخی خۆشی بیستیە و زەعیفیشە بەڵام ئیمامی بوخاری نەیهیناوە لە کتابەکەی خۆی دانەناوە و هەر بۆیش مەسەلەن لە غەیر صحیحی بوخاری یعنی مەسەلەن لە تاریخی کەبیر لە تاریخی صغیر مەسەلەن لە کوتوبی تری ضعفاء کەبیر ضعفاء صغیر ئەدەبی مفرد کتابی دعا خو کتابی زۆرە ئیمامی بوخاری زۆر جار حەدیس دەینی زانایان هاتوون دیراسە بەلکو لەوانەیە ئەم حەدیسە لای خودی بوخاری زەعیف بی بەڵام هینایەتی لە کتابی تاریخی تەراجم و بڵێن کوتوبی یعنی ئەو ئەو مەرجانەی نەبووە ئیمامی بوخاری لەو کتابانەی تر غەیری صحیحەکەی خۆی کەواتە ئەمە خاڵێکی گرنگە بۆ ئەوەی کە کەس بە هەڵە تێنەگەی بۆیە دەفەرمێت من ئەو فەرموودانە بە سەنەدی بە ئەسانیدەوە بەو سەنەدانەی کە نەقل کراون لەلایەن بڵێن ئەهلی علمەوە لەلایەن فەرموودەناس و لەلایەن زانایانی حەدیسەوە لەلایەن ڕاویەکانەوە دوای فەرمووی فأردت أرشدك الله یعنی دیسان هەیە ئەو قسە لەگەل کەسەکە دەکا ئەو کەسەی کە داوای لێ کردووە کە بەلکو بەو کارە هەلسی بۆ ئەوەی کە فەرموودەکانی صحیح کو بکەتەوە لە کتێبەک بۆیە دەفەرمێت فأردت یعنی تو ویستت تو ویستت کە خوای گەورە بڵێن سەرکەوتوت بکە تویستت ئەن ئەن توقف على جملتها مؤلفة محصاة تویستت کە یعنی لەناو کتێبەک ئەو فەرمودانە هەمووی یعنی یان بڵێن هەندێک لەو فەرمودانە جملەتە جملەتەها یعنی با بڵێن مجموعەیەک لەو فەرمودانە کە ئەتوو بڵێن کە کەلوتو کو بکرێتەوە لە کتێبەک محصاتەن طبعا مؤلفەتەن یعنی بۆ ئەوەی کە بە تومارکراوەیی بە تومارکراوەیی دابندرێتن لە کتێبەک و محصاتەن محصاتەن لێرە یعنی دەڵێ چی یعنی ئەو فەرمودانە. بڵێن فەرموودەی تایبەت بن بە فەرموودەی مەرفوعی پێغەمبەر صلی اللە علیە وسلم، یەعنی تەنیا فەرموودە بن بەبێ ئەوەی کە هیچ بڵێن ئیستینباتەکی فقهی تێدا بی، هیچ شەرحەکی تێدا بی، هیچ با بڵێن قسەیەکی غەیری پێغەمبەر صلی اللە علیە وسلم، تەنانەت قسەی سەحابە و قسەی تابعینی تێدا نەبی. یەعنی مەسەلەن بۆ نموونە ئەمە لە صحیح بخاری ئەوها نییە، بەو شێوازە نییە. صحیح مسلم تایبەتە بە فەرموودەکانی مەرفوعی پێغەمبەر صلی اللە علیە وسلم، زۆر بە دەگمەن با بڵێن ئاثاری سەحابە و تابعین و یان بڵێن قسەی غەیری پێغەمبەر صلی اللە علیە وسلم لە صحیح مسلم دا هاتووە. ئەمە بڵێن یەک. دووەمیش تەنانەت ئیمامی مسلم بەڕێزان یعنی خۆ ناونیشانی بابەکانی وەکو هەموو زانایان دەفەرموون ئیمامی نەوەوی هاتووە دوایێ دایناوە، یەعنی ئەو ناونیشانانەی کە ئێستە با بڵێین سەحیحی موسلم کە لە لە بوو کتێبەکانی لە بوو بابەکانی داندراوە، مەسەلەن ئیمامی بوخاری نا، ئیمامی بوخاری خۆی خۆی ناونیشانی بابەکانی داناوە و تەنانەت یەعنی زۆر بلیمەت بووە، زۆر عەبقەری بووە لە دانانی ناونیشانی زۆر ورد و دەقیق لە بۆ هەر بابەک، حەتتا لێرە دەیان کتێبمان هەیە، ڕەسائیلی عیلمی و بحوسمان هەیە لەسەر بڵێن عەبقەریەتی ئیمامی بوخاری لە دانانی ناونیشانی بڵێن بابەکان، بەلکو تەنانەت هەندێک لە بڵێن باحثین و هەندێک لە زانایان دەفەرموون صحیح بوخاری ئەگەرچی کتابی حەدیثە، بەڵام ئێمە دەتوانین حساب بکەین وەکو ئەوەیە کە کتابی فقهیش بی. وەکو ئەوەیە کە کتابی فقهیش بی، یەعنی فقهی ئیمامی بوخاری لە صحیحەکەی خۆیدا زانایان کتێبیان لەسەر نووسیە، یەعنی مع العلم صحیح بوخاری کتابی حەدیثە، خۆ کتابی فقه نییە، بەڵام چونکە ئیمامی بوخاری یەعنی بە دانانی ناونیشانی بابەکان یەعنی ئیستینباتی ئەحکامی فقهی کردووە لە دانانی ناونیشانی هەندێک لە ئەبوابی بڵێن صحیحەکەی خۆی. بەڵام موسلم نەخێر وەکو باسمان کرد ئەسڵەن سەحیحی موسلم ناونیشانی بابەکان وەکو گوتمان ئەسڵەن خۆی داینەنەوە لە دوای ئەوە ئیمامی نەوەوی بڵێن هەرساوە بە دانانی ناونیشانی بابەکانی سەحیحی موسلم بۆیە کە دەفەرمێن محصاتەن یعنی بۆ ئەوەی وەکو بڵێن بە پاک و خاوینی و بە با بڵێن بەبێ ئەوەی کە تێکهەڵ بکرێ یعنی هەلبژێراو هەلبژێراو ئەم فەرمودانە هەمووی هەلیان بژارتووە، هەمووی فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم، هەمووی فەرموودەی مەرفوعن، بڵێن وەکو گوتمان قسەی غەیری پێغەمبەر صلی اللە علیە وسلم بە ئاثاری ئەخباری سەحابە و تابعین و ئەوانە هەر زۆر زۆر کەم و بەدەگمەن ئەگەر تێدا بی نەخۆ هەمووی بڵێن تایبەتن بە فەرموودەی مەرفوع و و دوورن با بڵێن بەبێ هیچ ئیشارەتێکی فقهی و با بڵێن ئیستینباتێکی ئەحکام کە لەو فەرموودانەدا بکرێ. دوای فەرمووی وسألتنی أن ألخصها لك فی التألیف بلا تکرار یکثر فإن ذلک زعمت مما یشغلک عما له قصدت من التفهم فیها والاستنباط منها. فەرمووی، فەرمووی، ئەتوو کاتی کە داواشت لە من کرد، داوات لە من کرد کە من بێم ئەو فەرموودانە یەعنی کە بۆ تۆ کۆ بکەمەوە لە کتێبەک کە کورتی بکەمەوە یەعنی فەرموودەکان بۆت بهینم ئەولەن فەرموودەی با فەرموودەی زۆر نەبی با فەرموودەی زۆر نەبی بەڵام لە هەموو بوارەکان بی لە هەموو بابەتەکان بی لە هەموو بڵێن علومەکان بی لە هەموو مەجالەتی مەجالەکانی شەریعە بی وەکو پێشتر باسمان کرد ئەمە یەک دووەم با دووبارەکردنەوەی تێدا نەبی دوایش تەبعەن باسەکە دەڵێ تەنیا لە هەندێک جێ کە بە پێویستی زانیوە دووبارەی کردووە کە ئەگەر سوودەکی هەبیتن بەڵام ئەو دووبارەی نەکردووە بوو لەبەرچی لەبەرچی دەڵێ لەبەر ئەوە مما یشغلک عما له قصدت من التفهم فيها والاستنباط منها چونکە تو ویستت تو ویستت کە بڵێن ئەو فەرموودانە نەک تەنیا بێی بخوینیەوە و لەبەری بکەی، تو ویستت ئەو فەرموودانە لێی تێبگەی، یەعنی مەبەستی فەرموودەکەش، فقهی فەرموودەکە، با بڵێن شارەزایی بوون لە فەرموودەکە، نەک تەنیا کوکردنەوەی فەرموودە و لەبەرکردن و حفزی فەرموودە، کە ئەمە بەڕێزان ئەمە بڵێن دەتوانین بڵێن زۆربەی زۆری زانایان. هەمیان ئەوە نەبوو، خەمیان ئەوە نەبوو کە مەسەلەن هەر یەک لەوانە وەکو بڵێن مسابقە بکەن لە زۆرینەی ڕیوایەتی حەدیث. نا واللهی لە سەردەمی سەحابەشەوە بگرە هەتا تابعین و هەتا دوایتریش بڵێن مەنهەجی ئەوان التقلیل من الرواية عن النبي صلى الله عليه وسلم. یەعنی بۆیە تەنانەت دەیانگوت یەعنی زۆر قسە هەیە لەلایەن زانایان مەسەلەن دەفەرموون یەعنی لأن أفهم حديثا نبويا واحدا خير لي من أن أجمع یان من أن أحفظ یان من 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 أن أروي عشرة أحاديث عن النبي صلى الله عليه وسلم. یەعنی فەرمووانە ئەگە من بتوانم یەک فەرموودەی پێغەمبەر صلی الله عليه وسلم بە جوانی بە ڕوونی لێی تێبگەم و لەبەری بکەم ئەوجا ڕیوایەتیش بکەم لەلای من چاکترە باشترە لەوەی کە من 10 حەدیسی پێغەمبەر صلی الله علیه و سلم لەبەر بکەم و بگێڕمەوە بەبێ ئەوەی کە بە جوانی لێی تێگەیشتبم. بۆیە بابەتی ئەمە وەکو گوتمە وەکو دەڵێن علمی حەدیث دیرایەتەن، چونکە ئێمە علمی حەدیث دوو جورمانەیە ڕیوایەتەن و دیرایەتەن. علم الحدیث ڕیوایەتەن تەنیا ڕیوایەت مهم نییە، گرنگ نییە تەنیا ڕیوایەت، بەڵام لە پاڵ ڕیوایەت دیرایەتەن، دیرایەکەش شارەزاییەکەی و علمەکە و فقهەکە و فەهمەکە ئەمە مەبەستە، ئەمە گرنگە. بۆیە فەرمووی چی؟ فەرمووی من دەزانم کە تو پسیارت کرد و داوات لە من کرد کە من لۆت کورت بکەمەوە بۆ ئەوەی کە تو بتوانی خۆت مەشغوڵ بکەی بەوەی کە ئەو فەرموودانە بتوانی فریایم کەوی، بتوانی کە تو لە مەبەست و لە مەقاسد و لە بڵێن مەفهومی حەدیسەکەش تێبگەی و ئەتو بتوانی ئەحکامیش لێ وەربگری، ئیستینباتی ئەحکام لە فەرموودەکان وەربگری. دوای فەرمووی بەڕێزان فەرمووی وللذی سألت أکرمک اللە، یعنی وەکو بڵێن لێرە ئیمامی مسلم دەیەوێت وەڵامی بدەتەوە، تۆ ئەو پرسیارەت لە من کرد منیش ئێستا با بێم وەڵامت بدەمەوە کە من بەڵێ من قبولم کرد من ڕازی بووم کە منیش دێم قسەکەی تو جێبەجێ دەکەم، منیش قسەکەی توم پێ پەسەند بوو، منیش بە پێویست دەزانم، منیش بە زرور دەزانم، بەڵێ ئیش قسەکەی تو پێویستە ئێمە بەو کارە هەڵسین، کەواتە منیش موافقم و منیش ان شاء اللە بە پشتیوانی خوای گەورە هەڵدەستم بەو کارەی کە ئەتوو بە منت ڕاسپارد کە ئەویش کۆکردنەوەی فەرموودەی صحیحە. بۆیە فەرمووی وللذی سألت أکرمک اللە، ها ئەو ئەوەی کە تو پرسیارت کرد حين رجعت إلى تدبره، طبعا ئیمامی مسلم ڕەسەن وەڵامی نەدایتەوە، دوای ئەوە چی کردووە؟ زۆر بیری لێ کردەوە، بیری لەو داواکەی کردەوە، داوای ئەو کەسە بە قوڵی بیری لێ کردەوە، فکری لێ کردەوە، دوور مەگرە ئەسڵەن ماوەیەکی بەسەر چوبی، سەڵاتی ئیستیخارەیشی کردبی مەسەلەن، کە ئەمەش نەریتەک بووە لەلایەن زانایانی حەدیثەوە، دەفەرمێت دوای کە گەڕامەوە، دوای کە بیرم لێ کردەوە بە وردی بە قوڵی، ها حين رجعت إلى تدبره وما تؤول به الحال، یەعنی و بیرم لە لە چی کردەوە؟ لە نەتیجەکەی کردەوە، لە ئەنجامەکەی کردەوە. ئەگە بێت و فعلەن من بەو کارە هەڵسم و ئەو فەرموودانە وەکو ئەتوو داوات کرد من بێم دابنێم و کوبکەمەوە و توماری کەم و کورتی کەمەوە و هەتا دوایێ، وما تؤول به الحال ان شاء الله عاقبە محمودە، یەعنی ئامانجێکی زۆر زۆر پیروز و موبارەک و گەورەی دەبی، و منفعە موجودە و سوودەکی زۆر ڕوون و دیار، یەعنی سوودەکی سوودەکە کە هەموو کەس بەدەستی دەکەوی، هەموو خەلک دەتوانی سوودی لێ وەربگری. وظننت حينما سألتني تجشم تجشم ذلک، دەفەرمێت و من بەڕاستی لە بیدایەت کە تۆ ئەم داوایەت لە من کرد من بەڕاستی بە کارێکی زۆر گەورە و زۆر قورسم زانی، یەعنی بە کارێکی وا کە لەوانەیە من ئەو توانایەم نەبی، وەکو بڵێن لە سەرەتا کە تۆ ئەو داوایەت لە من کرد من بەڕاستی وەکو بڵێن ترسام، یان بە کارێکی زۆر گەورە هاتە پێش چاوم کە لەوانەیە من نەتوانم ئەو داوا کە ئەو داوایە جێبەجێ بکەم یان بتوانم ئەو کارە ئەنجام بدەم. وظننت من وا گومانم کرد وا هاتە پێش چاوم حين سألتني تجشم ذلك، بەڵام دوای دەفەرمی چی؟ أن لو عزم لي عليه، یعنی ئەگە بێت و من بڕیاری کۆتایی بدەم بەوەی کە هەڵسم بەو کارە، بەڕاستی لە سەرەتای ئەوە. یعنی بڵێن گومانم کرد کە ئەم کارە زەحمەتە من بتوانم جێبەجێی بکەم. وقضی له تمامه، بەڵام ئەگەر کردم و دوای ئەوە فعلا من هەموو کارەکەم ئەنجامدا و کوتاییم پێهینا و تەواوم کرد، کان اول من یصیبه نفع ذلک ایای خاصة قبل غیری من الناس لاسباب کثیرە یطول ذکرها الوصف. یەعنی فەرمووی بەڵام من بەڕاستی یەعنی وەکو بڵێی یەعنی لە سەرەتا من ئەم کارە بە کارێکی زۆر گەورە داهاتە پێش چاوم کە بەڕاستی لەوانەیە من ئەو توانە و من ئەو قوەتە و ئەو هێز و ئەو یەعنی ئاستەم نەبی کە نەتوانم، ئەمەش تەبعەن بەڕاستی یەک لە ئیشاراتی ئەم قسەیە ئەوەمان بو دەرەکەوی کە ئەو زانایانە چەند کەسی سادە بوون، چەند کەسی خاکی بوون، چەند کەسی متواضع بوون، یەعنی کەسی دوور بوون لە لە عوجب و لە غرور و لە خوبایی بوون و لە کیبر و یەعنی مەسەن لەو کاتە ئەمە حەقیقەتی بابەتەکە باسەکە کە لەو کاتە بەڕاستی وەکو بڵێن کارێکی زۆر گەورە داواتە پێش چاوم کە لەوانەیە نەتوانم ئەنجامی بدەم ئەگە بڕیاری کۆتاییم دا کە ئەم کارە بکەم بەڵام دوایێ فکرم لێ کردەوە ئەگەر بتوانم ئەم کارە بگەینمە سەر جێبەجێ بکەم بەڕاستی سوودەکەی پێش ئەوەی کە من بە خەلک بگەینم بە خۆم دەگەینم. یانی سبحان اللە ئەمەش هەر وەکو وەکو دیارە کە تەوازعی ئەو گەورە زانایانەمان بوو دەرەکەوی یعنی کابرا خۆی باسی خۆی دەکە دەڵێ من ئەمە پێش ئەوەی کە من خەلک سوود لە کتێبەکەی من وەربگری من خۆم سوودێکی زۆر لە کتێبی خۆم وەرەگرم و ئەمەش حەقیقەتە کە هەموو کەس دەزانی ئەوەی کە کتێبەک دەنووسی بەحسێک دەنووسی تەنانەت محازرەیەک پێشکێشەکە سمینارێک ئامادە دەکە حتمما ئەو خودی خۆی سوودەکی زۆر دەبینی ئەوجا مەسەلەن ئەگە سوودی هەبی بو خەلکانی تریشی بەڵام پێش هەموو شتەک خۆی سوودی لێ دەبینی بۆیە ئیمامی موسلمیش لێرە فەرمووی چی؟ فەرمووی کان اول من یصیبه نفع ذلک یەکەم کەس کە سوودی ئەم کارە موبارەک و پیروزە پێ بگەت ئەوە خودی خۆمم ها ایای نفع ذلک ایای خاصة بە تایبەتی من خۆم ئەم بڵێن سوودی ئەم کارە بە من دەگە قبل غەیری پێش غەیری خۆم لە خەلک طبعا دەفەرمی لەبەرەوە لەبەر زۆر هۆکار یعنی باسی هۆکارەکان ناکە دەڵێ بۆ ئەوەی کە زۆر درێژەی پێنەدەم هۆکار زۆرە بۆ ئەوەی کە من خۆم طبعا و دیرە دیاریشە وەکو باسمان کرد هەر کەسە کە خۆی بەکارێک هەرسی حتمما ئەو کەسە لە هەموو کەس شارەزاترە بی بەو کارە زیاتر سوود وەرەگری. دوای فەرمووی إلا أن جملة ذلك أن ضبط القليل من هذا الشأن وإتقانه أيسر على المرء من معالجة الكثير منه. کە ئەمەش بەڕاستی یعنی ئەمە ئێستا دەتوانین بڵێین وەکو قاعیدەیەک زانایانی حەدیث زۆر جار باسەکەن ئەویش ئەوەیە کە وەکو پێشتریش باسمان کرد کە زۆرینە گرنگ نییە عیبرەت بە زۆرینە نییە کەسەک مەسەلەن یعنی زۆرترین شت بنووسی یان ئەگە بڵێن مەسەلەن کەسەک زۆرترین کتابی هەیە ئایا زۆرینە لێرە دەلیلی بڵێن علمە پێوەری بڵێن ئاستێ زانستیە نەخێر مەرج نییە کەسێ وا هەیە لەوانەیە دەیان کتابی هەبی بەڵام کتابەکانی کتابی زۆر بڵێن ئاسایین کتابی زۆر سادەن لەوانەیە زۆربەی نەقل بی زۆربەی قسەی خەلکە نەقلەکە مەسەلەن بەڵام کەسێکی تر عالمێکی گەورەیە بەڵام هەر کتابی نییە لە ئەساسەوە یعنی بۆیە لێرە بابەتی زۆرینە عینەن لە ڕیوایەش یعنی دایما حرصی ئەوان ئەوە بووە کە با کەمترین ڕیوایەیان هەبی بەڵام بڵێن پوخترین ڕیوایەیان هەبی بۆیە تەنانەت حتا لێرە وەکو گوتمان مەسەلەن زانایان قاعدەیەکیان داناوە دەفەرمونون چی دەفەرمونون ضبط المقل أفضل من ضبط المكثر زانا یعنی چی طبعا ئەمە شتێکی مسلمە لە ڕووی عقلیەوە یعنی لە ڕووی لۆجیکی و منطقی یعنی کەس ناتوانانی با بڵێن ئەمە پێویستی بە بەڵگە نییە بەڵگە نەویستە ضبط المقل أفضل من ضبط المكثر. یعنی چی؟ یعنی یەکێک ئەگەر مەسەلەن بۆ نمونە هەر با نمونە بە حفظی قورئان بینەوە ئەگەر یەکێک تەنیا یەک جزئی لەبەرە بەڵام یەکێکی تر قورئانی هەمووی لەبەرە ئایا زەبتی ئەوەی کە یەک جزئی لەبەرە؟ بەهێزترە بەقوەترە یان زەبتی ئەوەی کە هەموو قورئانی لەبەرە؟ تەبعەن ئەوەی کە یەک جوزئی لەبەرە. بوو لەبەرەوە چونکە یەک جوزء دتوانی ڕوژانە چەند جار مەسەلەن مراجعە بکەتەوە، بەڵام قورئانی هە قورئانی هەمووی لەبەربی 30 جوزئی لەبەربی مراجعە کردنی 30 جوزء کارێکی زۆر قورسترە، کاتی زیاتری پێ دەوێت، حتمما معرضە بۆ ئەوی کە زیاتر تووشی هەڵە ببی. بەڵام ئەوەی کە کەمی لەبەرە، ئێستا کەسێک دەچی ئیمتیحانەکە ئەگەر یەک مەبحەس داخل بی لە بۆ ئیمتیحانەکە باشترە با بڵێن یان هەموو کتێبەکە داخل بی، یعنی ئەگەر یەک مەبحەسی داخل بی زەبتی باشتر نابی، ئەدی کاتی کەمتری ناوێت، ئەدی با بڵێن ئەگەر تووشی هەڵەش بۆ هەڵەکانی کەمتر نابی لە چاو ئەوەی ئەگەر هەموو کتێبەکە داخل بی. حتمما پێویستی بە کاتی زیاترە، پێویستی بە زەبتی زیاترە، پێویستی بە وردی زیاترە، بە دیقەی زیاترە و طبعا تووشی هەڵەی زیاتریش دەبی. بۆیە ضبط المقل افضل من ضبط المكثر. بۆیە لێرە دەفەرمی چی؟ دەفەرمی إلا أن جملة ذلك أن ضبط القليل من هذا الشأن. یعنی ئێمە گرنگ وایە زەبت کەین، گرنگ وایە بڵێن ئەم فەرموودەیە لە هەموو فلتەرەکان دەرچووبی، با بڵێن دیراسە بکرێ، لێکۆڵینەوەیەکی وردی بۆی کرابی، تەحقیقی هەموو مەرجەکانی حەدیثی صحیحی بۆی کرابی. باشە بۆیە دەفەرمێ ضبط القليل من هذا الشأن وإتقانه أيسر على المرء من معالجة الكثير منه. یەعنی باشترە، ئاسانترە، چاکترە بۆ ئەوەی کە ئەو بتوانی زەبتی کە و و تووشی کەمترین هەڵە ببی بە بەراورد لەگەل ئەوەی ئەگەر یەکەک سنووری کراوە بی یان هیچ دیاری کراو نەبی، با بڵێن فەرموودەی زۆر لە خۆی گرتبی. بۆیە وەبزانم ئێمە بڵێن کاتمان تەواو بوو، لێرە ڕادەوەستین ان شاء اللە بە پشتیوانی خوای گەورە وردە وردە لە دەرسەکانی داهاتوو لە بەرنامەکانی داهاتوو یعنی بڵێن حەزم لێ نییە زۆر بڵێن بە خێرایی بڕۆین و لەسەری بپەڕین لە وشەکان، یعنی بەڕاستی جار وا هەیە عیبارەتەکە بڕگەیەکە چەند وشەیەکە لەوانەیە دەیان مەعنا و مەفهوم و دەلالەتی تێدا و هەر لەبەر ئەوەش مەسەلەن دەبینین ئێمە زانایە وا هەیە شەرحی ئەم موقەدیمەی کردووە کە موقەدیمەکە خۆی ئەگە بێ حەقەت مەتنەکەی خۆی هەمووی لە 20 و چەند لاپەڕەیەک لەوانەیە بە هەر فۆنتەک بنویسی لەوانەیە لە 30 لاپەڕە تێپەڕ نەکە، یەعنی موقەدیمەکە ئەوندە دوور و درێژ و گەورە نییە، بەڵام زانایە وا هەیە کە هاتووە شەرحی کردووە بە زیاتر لە بەرگێک بە دوو بەرگ بە زیاتر بە کەمتر یەعنی بە با بڵێین 500 لاپەڕە بە 1000 لاپەڕەی لەسەر نووسیە. لەبەرئەوە کە بە پێویستی زانیوە بەڕاستی ئەوانە هەمووی قسەی زۆر پڕ مەعنان، بۆیە ئێمەش هەوڵەدەین بە پشتیوانی خوای گەورە بە پێی ئەوەی کە ئێمە بڵێن خوای گەورە تەمەن بدە ئێمە هەوڵەدەین بڵێن بە زیاتر قسە لەسەر وشەکان و بڕگەکان و عیبارەتەکان بکەین بۆ ئەوەی زیاتر ان شاء اللە سوود بەخش بی بۆ هەموو لایەک وآخر دعوانا الحمد لله رب العالمین.